بەناوی خوای گەورە و میهرەبان. هاوڵاتیانی خۆشەویست سەرەتا بە بۆنەی جەژنی ڕەمەزانی پیرۆزەوە پیرۆزباییتان لێ دەکەم و هیوادارم کاتێکی خۆش لە ڕۆژانی جەژندا بەسەر ببەن داواشتان لێ دەکەم بۆ پاراستنی خۆتان و کەسوکار و کۆمەڵگەکەتان ڕێکارەکانی خۆپارێزی و ڕێنمایە تەندروستیەکان لەبەرچاو بگرن. وەک ئاگادارن هەرێمی کوردستان و زۆربەی وڵاتانی جیهان بەهۆی لێکەوتە ئابوورییەکانی بڵاوبوونەوەی ڤایرۆسی کرۆنا و دابەزینی نرخی نەوت لە بازارەکانی جیهاندا ڕووبەڕووی دۆخێکی سەختی ئابووری بۆنەتەوە. ئەم دۆخە نەخوازراوە لە دەرەوەی ویست و خواستی حکوومەتی هەرێمی کوردستانە. هەر لە سەرەتای دروستبوونی ئەم قەیرانەش ئێمە هەموو هەوڵێکمان داوە و بەردەوامیشین لە هەوڵەکانمان بۆ ئەوەی بارگرانی لەسەر هاوڵاتیان کەم بکەینەوە. هاونیشتیمانیانی بەڕێز، ئێمە هەر لە سەرەتای دەست بەکاربوونی کابینەی نۆیەم هەموو هەوڵێکمان خستە گەڕ بۆ چارەسەرکردنی کێشەکان لەگەڵ بەغدا و لە هەمان کاتیشدا کارمان لەسەر ئەوە کرد ئابووری هەرێمی کوردستان لە هەڕەشە و مەترسیەکانی پشتبەستن بە تاکە سەرچاوەیەکی داهات ڕزگار بکەین. بەشێکی زۆری ئەم دۆخە سەختە ئابووریەش ئەنجامی سیاسەتی هەڵەی تەنیا پشتبەستن بە داهاتی ناجێگیری نەوتە. لە بارەی پەیوەندیمان لەگەڵ بەغدا، ئێمە بە جدیەتەوە هەنگاومان نا و هەر لە دوای دەست بەکاربوونمان لە مانگی تەمووزی ساڵی ڕابردوو یەکەمین سەردانمان بۆ بەغدا بوو. هەموو ئامادەیەکیشمان بۆ چارەسەرکردنی کێشەکان لەسەر بنەمای دەستوور دەربڕی و چەندین پێشنیاریشمان بۆ چارەسەرکردنی کێشەکانی تایبەت بە نەوت پێشکەش کرد. بەڵام بەداخەوە لە مانگی ئۆکتۆبەری ساڵی ڕابردوو دۆخی بەغدا شڵەژا و سەرەنجام حکوومەتی عێراق لەژێر فشاری ناڕەزایەتییەکانی خەڵک دەستی لەکار کێشایەوە و ئیدی خۆی بە بەرپرسیار نەزانی بەرامبەر بە چارەسەرکردنی ئەو کێشە و ماف و شایستە دەستوورییەکانی هەرێم کە لە ساڵی 2005 ەوە جێبەجێی ناکرێت. ئێستاش کە حکوومەتی نوێی عێراق بە سەرۆکایەتی بەڕێز مستەفا کازمی دەستبەکار بووە، دووبارە ئامادەیی خۆمان بۆ چارەسەرکردنی هەموو کێشەکان دەردەبڕین بە جۆرێک کە ماف و شایستە دەستوورییەکانی هەرێمی کوردستان وەک قەوارەیەکی فیدرالی دابین بکرێت. لە دوا هەوڵەکانیشماندا لەم ماوەیەدا سێ جار شاندی حکوومەتی هەرێم سەردانی بەغدای کردووە و لەم دانوستانانەش بەردەوام دەبین تا بە ئەنجامێکی دادپەروەرانە و دەستووریانە دەگەین. کوردستانیانی بەڕێز، ئەم قەیرانەی ئێستا سوورترمان دەکات لەسەر درێژەدان بە ستراتیجی فرەچەشنکردنی سەرچاوەکانی داهات و لە هەمان کاتدا زیاتر هانمان دەدات بۆ بەردەوامبوون لەسەر درێژەدان بە پرۆسەی چاکسازی و چارەسەرکردنی هەموو ئەو کێماسیانەی لە ڕابردوودا لە بواری کارگێڕی و داراییدا هەبووە. بەڵام هاوڵاتیانی خۆشەویستمان دەزانن کە ڕاستکردنەوەی ئەم هەموو چەوتییە و دامەزراندنی بنەمای ئابوورییەکی سەقامگیر کاتی زیاتر و هاوکاری هەموو لایەکی پێویستە. وەک ئاگادارن لە چەند ڕۆژی ڕابردوودا سەرپەرشتی کۆبۆنەوەیەکی ئەنجومەنی وەزیرانمان کرد و پلانی ڕووبەڕووبوونەوەی قەیرانی داراییمان پەسەند کرد. هەروەها چەندین بڕیاری گرنگمان لەبارەی جێبەجێکردنی یاسای چاکسازی دەرکرد کە ئێمە هەر لە سەرەتای دەستبەکاربوونمان جەختمان لەسەر گرنگی ئەنجامدانی پرۆسەی چاکسازی کردووەتەوە کە بەشێکی گرنگی کارنامەی کابینەی نۆیەمە. ئێمە سوورین لەسەر بەردەوامبوون لە ئەنجامدانی چاکسازی و ڕێگریکردن لە بەهەدەردانی سامانی گشتی. بێگومان لە جێبەجێکردنی چاکسازیدا بەرژەوەندی خەڵکانێک کە سەرپێچی و گەندەڵیان کردووە دەکەوێتە مەترسییەوە، بۆیە هەوڵی پەکخستنی دەدەن و ئاستەنگی بۆ دروست دەکەن، بەڵام چاکسازی داواکاری زۆرینەی هاوڵاتیانی هەرێمی کوردستانە و منیش لە بەرەی هاوڵاتیان دەمێنمەوە و بە پاڵپشتی هاوڵاتیانی خۆشەویست لە چاکسازی بەردەوام دەبین و هەرگیز لێی پاشگەز نابینەوە. بێگومان دەبێ چاکسازیش گشتگیر و سەرتاسەری بێت و هەموومان بگرێتەوە و نابێ هیچ کەس و لایەنێک لە پێناو پاراستنی بەرژەوەندی تەسکی حزبی و شەخسی ڕێگری لە پرۆسەی چاکسازی بکات. لێرەدا. داوا لە هەموو لایەنەکان دەکەم بە گیانی هەستکردن بە بەرپرسیارەتی هاوکارمان بن و یەکڕیزی ناوخۆیی بپارێزن و یارمەتیدەری حکومەتی هەرێمی کوردستان بن لە ڕێکخستنەوەی سیستمی ئابووری و کارگێڕی و چاککردن و بەرزکردنەوەی ئاستی خزمەتگوزارییەکان لە هەرێمی کوردستان. هەروەها بە تایبەتی داوا لە نوێنەرانی هەرێمی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەم بەرژەوەندی تەسکی شەخسی و ململانێی حزبایەتی بەلاوە بنێن و هاوهەڵوێست بن لە داکۆکیکردن لە مافە دەستوورییەکانی هەرێمی کوردستان. دۆخی سەختی دارایی هەرێم بەرەنجامی چەندین هۆکاری سیاسی و مێژووییە. ئەمە جیا لە بڕینی بەشە بودجەی هەرێم لەلایەن حکومەتی عێراق و قەیرانی دارایی جیهانی، بەڵام ئەم دۆخە سەختە نابێ بکرێتە کەرەستەی ململانێی سیاسی و یەکترشکاندن و پەرتەوازەکردن و دابڕاندنی ناوچەکانی هەرێم لەیەکتر لەژێر ناوی جۆراوجۆر. لە کارنامەی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمدا بە ڕاشکاوی ئاماژە بەوە دراوە کە حکوومەتی هەرێمی کوردستان کار دەکات بۆ چەسپاندنی لامەرکەزیەتی ئیداری پارێزگاکان کە گونجاو بێت لەگەڵ سیستمی یاسایی و کارگێڕی هەرێمی کوردستان. هەروەها ئەرک و بەرپرسیارەتی بەپێی یاسا و لەژێر چاودێری سەرۆکایەتی حکوومەت دابەش دەکرێت بۆ ئەوەی ڕێگری بکرێت لە ئەنجامدانی گەندەڵی و خراپ بەکارهێنانی دەستەڵاتی ئیداری و سەرهەڵدانی فرەچەشنی دەستەڵات لە دەرەوەی دامودەزگاکانی هەرێم. بۆیە ئێمە لەگەڵ لامەرکەزیەتی کارگێڕین بە مەرجێک لە چوارچێوەی پاراستنی قەوارەی هەرێمدا بێت. ئێمە هەموو تواناکانمان چڕ کردۆتەوە بۆ دابینکردنی بژێوی ژیانی هاوڵاتیان و مووچەی فەرمانبەران. لە نۆ مانگی دەستبەکاربوونی کابینەی نۆیەمیشدا هەشت مانگ مووچەی هاوڵاتیان دراوە و تەنیا مووچەی مانگێک دواکەوتووە. چەندین بڕیاریشمان دەرکردووە بۆ سووککردنی بار و گوزەرانی خەڵکی کەمدەرامەت و ئەوانەی بەهۆی ڕێکارەکانی خۆپارێزی زیانمەند بوون. بەڵام بێگومان دەبێت خۆمان لەگەڵ هەر دۆخێکی نەخوازراودا کە دێتە پێش بگونجێنین. بەپێی داهات و توانا و دارایەکانی هەرێم پلانمان بۆ تێپەڕاندنی ئەم قۆناغە داناوە و بودجە و خەرجی دامودەزگاکانی هەرێم و مووچەخۆران ڕێکدەخەینەوە و ڕەچاوی یاسای چاکسازی پەیوەست بەم بوارە دەکەین. هاوڵاتیانی خۆشەویست، لە گوتاری دەستبەکاربوونم لە پەرلەمانی کوردستان ئاماژەم بەوەدا کە حکوومەتی هەرێمی کوردستان چەندین ملیار دۆلار قەرزارە کە بڕی 27 ملیارد دۆلارە. بەشێکی زۆری ئەو قەرزانەش لە ئەستۆی حکوومەتی فیدراڵە بەهۆی نەناردنی بودجەی هەرێمی کوردستان لەلایەن حکوومەتەکانی پێشووی عێراق. هەر بۆیەش بەداخەوە حکوومەتی هەرێم خاوەنی هیچ یەدەگ و پاشکەوتێکی دارایی نییە. کەواتە ئێمە تەنیا پشت بەو سەرچاوە دارایانە دەبەستین کە مانگانە دێتە بەر دەستمان. ئەمەش وا دەکات لە هەر قەیرانێکی دارایی ڕووبەڕووی کێشە ببینەوە. ئەم ڕاستیەش زۆربەی خەڵکی شارەزا لێی ئاگادارن و شتێکی شاراوە نییە. کەچی بەداخەوە زۆرجار ئەو ڕاستیانە و هەموو پرسە سیاسی و نیشتیمانییەکان پشتگوێ دەخرێن و تەنیا باسی مووچە دەکرێت لەکاتێکدا هەمووشمان دەزانین سەرچاوەکانی مووچە چین. بۆ ئاگاداری ئێوەی بەڕێز، کاتێک داهاتی مانگانەی فرۆشتنی نەوت 700 ملیۆن دۆلار بوو، لەم بڕە داهاتە زیاتر لە 400 ملیۆن دۆلاری بۆ تێچووی دەرهێنانی نەوت و گواستنەوەی و دانەوەی قەرزەکان خەرجکراوە و ئەوەی بۆ خەزینەی حکومەت گەڕاوەتەوە تەنیا 300 ملیۆن دۆلار بووە. هەروەها تەنیا 383 ملیۆن دۆلاریش وەک بەشە بودجەیەک لە بەغدا دەهات، بەڵام ئەو پارەیە بەشی مووچەی مووچەخۆرانی هەرێمی نەدەکرد و ناچار ڕێژەیەکی بەرچاوی داهاتی ناوخۆش وەک تەواوکەری پێویستی مووچە خەرجکراوە. وێڕای ئەمەش خەرجی پێویست بۆ بەڕێوەبردن و خزمەتگوزارییەکان لە داهاتی ناوخۆ دابینکراوە و ئینجاش مانگانە 60 ملیۆن دۆلار کورتهێنان هەبووە. ئێستاش نرخی نەوت زۆر دابەزیوە. بۆ نموونە لە مانگی ڕابردوودا کۆی داهاتی فرۆشتنی نەوت کە بۆ خەزینەی حکوومەت گەڕاوەتەوە تەنیا 30 ملیۆن دۆلار بووە. داهاتی ناوخۆش نزیکەی 60 ملیۆن دۆلار بووە و ئەو بەشە بودجەی لە بەغداش دێت دواکەوت. بێگومان ئەم دۆخە سەختە دارایە نەک هەر هەرێمی کوردستان بەڵکو هەموو جیهانی گرتۆتەوە و تەنانەت هەندێ وڵاتیشی تووشی داڕمانی دارایی کردووە. ئاشکرایە لە خەرجکردنی داهاتی هەرێمی کوردستاندا نادادپەروەرییەکی زۆر و بێ پلانی هەبووە. 80 لە سەدی داهاتی هەرێمی کوردستان بۆ مووچەخۆران تەرخان کراوە. مووچەخۆرانیش 20 لە سەدی دانیشتووانی هەرێمن. ئەم ڕێژەی مووچەخۆران بە پێی ستانداردە باوەکان چەندین بەرابەری پێداویستییەکانی هەرێمە. لە باشترین بارودۆخی داراییدا، لە بودجەی هەرێم 15 لە سەدی بۆ خەرجییەکانی بەڕێوەبردن و خزمەتگوزاری تەرخان کراوە و تەنیا کەمتر لە پێنج لە سەدی بودجە بۆ پەرەپێدانی وڵات دەمێنێتەوە. لەم دابەشکارییە ناتەواوەی بودجەی هەرێمدا هیچ لێکدانەوەیەک بۆ ئایندە و نەوەکانی داهاتوو نەکراوە. بێگومان ئەم وڵاتە تەنیا بە مووچەدان پێش ناکەوێت، بەڵکو پێویستیمان بە ژێرخانێکی پتەوتر هەیە. ناکرێ هاوڵاتی مووچەی هەبێت بەڵام ئاو و کارەبای نەبێت، قوتابخانەی باشی نەبێت، نەخۆشخانەی نەبێت، ڕێگەوبانێکی باشتری نەبێت، بە گشتی کێشەی نەبوونی خزمەتگوزارییە سەرەتایەکانی هەبێت. حوکمڕانی تەنیا دابەشکردنی مووچە نییە. بۆیە دەبێت هەموومان پێکەوە بە هاوڵاتی و حکومەت و لایەنە سیاسییەکانەوە بڕیارێکی یەکلاکەرەوە بدەین بە جۆرێک گەر لە دۆخێکی باشی ئابووریشدا بین نابێت هەموو توانا دارایەکانمان بۆ مووچە تەرخان بکرێت. پێویستە بەشێکی بەرچاوی بودجە بۆ پێشخستنی خزمەتگوزارییەکان و ژێرخانی ئابووریمان بێت. هیچ حکومەتێک ناتوانێت تەواوی هاوڵاتیانی لە سیستەمی ئیداریدا دابمەزرێنێت و مووچەیان بۆ دابین بکات، بەڵکو تەنیا بە پێشخستنی ژێرخانی ئابووریمان و پەرەپێدان بە وەبەرهێنان، دەرفەتی کاری زیاتر دەڕەخسێندرێن، کەواتە دەبێت داهات و سەرمایەی وڵات لەم ئاراستە ڕاست و ڕەوایەدا خەرج بکرێت. دەبێت هەموومان پێکەوە پلانمان بۆ دەرچوون لەم سیستمە داراییەی ئێستا هەبێت. ئەمە بڕیارێکی ئاسان نییە، بەڵام بۆ هەرێم بڕیارێکی چارەنووسسازە لە نێوان دوو ڕێگەی پێشکەوتن و پاشکەوتندا. ئەم بابەتە بۆ هەنگاونان بەرەو داهاتوویەکی گەشتر بۆ هەرێم زۆر گرنگە و نابێت ببێت بە کەرەستەی ململانێ و موزایدەی سیاسی. هاونیشتیمانیانی بەڕێز، ئەم دۆخە سەختەی ئێستا کە بە پێی پێشبینی شارەزایان ڕەنگە تا ماوەیەکی دیکەش بەردەوام بێت، لە هەموومان دەخوازێت کە هاوکار و یارمەتیدەر بین بۆ تێپەڕاندن و سووککردنی دۆخی ژیانی هاوڵاتیانی کەمدەرامەت. لێرەدا دڵنیاتان دەکەمەوە کە حکومەت هەر لە سەرەتای دروستبوونی ئەم قەیرانە پلانی دابینکردنی ئاسایشی خۆراک و دەرمانی دانا. هەر بەپێی ئەو پلانە لە کۆگاکانی حکومی و کەرتی تایبەت لانیکەم تا کۆتایی ئەمساڵ پێداویستی خۆراک و دەرمان دابینکراوە و کێشەی خۆراک و دەرمان لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا دروست نابێت. ئەمە جیا لەوەی ئاڵوگۆڕی بازرگانی بەتایبەت لە بواری خۆراک و دەرمان بەردەوامە. هەر لە چوارچێوەی ئەو پلانەدا حکومەتی هەرێم جیا لە بەشە خۆراکی مانگانەی هاوڵاتیان لە ماوەیەکی نزیکدا دەست دەکات بە دابەشکردنی خۆراک بەسەر خانەوادە کەمدەرامەتەکان. ئێمە لە هەرێمدا زوو دەستمان بە ڕێکارەکانی خۆپارێزی کرد، چونکە خۆپارێزی باشترین چارەسەرە. سوپاسی پێگیری و پابەندبوونتان دەکەین، بەڵام لەم ڕۆژانەدا هەست دەکرێت پابەندبوونەکان سستی تێکەوتووە. ئێمە لە سەختی بار و گوزەرانتان تێدەگەین، بەڵام دەبێت بزانین کە لە هەموو جیهاندا مەترسی ئەم پەتایە بەردەوامە. دەبێت ڕێکارەکانی خۆپارێزی لە ئاستی تاکدا وەک بەکارهێنانی دەمامک و شوشتنی دەست و خۆدوورگرتن لە قەڵەباڵغی بەردەوام بێت. هەر کەسێک پابەند نەبێت بەرپرسیار دەبێت لە دروستکردنی مەترسی لەسەر خۆی و کەسوکاری و هەموو هاوڵاتیان. بە شایەتی ڕێکخراوی تەندروستی جیهانی و خەڵکێکی زۆر، ئەزموونی حکومەتی هەرێم لە جێبەجێکردنی ڕێکارەکانی خۆپارێزی و ڕێنمایە تەندروستییەکان زۆر سەرکەوتوو بوو، بەڵام بەداخەوە خەڵکانێک هەوڵدەدەن ئەو هەوڵانە کەم بایەخ و ناشرین بکەن. سەرەڕای هەموو ئەو قەیران و فشارانەی ڕووبەڕووی حکوومەتی هەرێم بوونەوە، بەڵام لە ڕووبەڕووبوونەوەی کرۆنادا نموونەیەکی زۆر سەرکەوتووی نیشان دا. لێرەدا ئێوەی هاوڵاتیانی خۆشەویست دڵنیا دەکەمەوە کە حکوومەتی هەرێم لە هەموو کەس و لایەنێک زیاتر لە خەمی ژیان و بژێوی ئێوەدایە. بۆیە هیوادارم نەکەونە ژێر کاریگەری دروشم و پرۆپاگەندەی ناڕاست و ناواقعی. ئێمە گوێ لە هەموو ڕەخنە و تێبینییەکانی ئێوە دەگرین و داواکارییە واقیعی و مەنتقییەکانیش لەبەرچاو دەگرین و لێیان تێدەگەین. بەڵام لە هەمان کاتدا پێویستە ئێوەش تێگەیشتنی تەواوتان بۆ ئەم دۆخە سەختەی ئێستا هەبێت. سوپاسی خۆڕاگری و قوربانیدانتان دەکەم و دڵنیاشم کە بە پشتیوانی خوای گەورە و ئێوەی بەڕێز ئەم دۆخە نالەبارەش تێدەپەڕێنین و کوردستان بەرەو گەشانەوە و بوژانەوە هەنگاو دەنێتەوە. ئەو کاتەش دڵنیام شەریکی سەرکەوتن و دەستکەوتەکان زۆر دەبن. لە کۆتاییدا دووبارە جەژنتان پیرۆز بێت و داواتان لێ دەکەم پابەند بن بە خۆپارێزی و ڕێنمایە تەندروستییەکان، چونکە خۆپارێزی ئەرکێکی نیشتیمانی و ئایینی و مرۆڤایەتییە. هەر پارێزراو و تەندروست بن.